جگە لە خواردن، جگە لە خواردن و خواردنەوە هیچ هۆکارێکی تەندروستی هەیە، هیچ کێشەیەکی تەندروستی هەیە کە ببێتە هۆی کلۆربوونی ددان؟ بەڵێ نزا خان، جگە لە خواردن زۆر کێشەی تەندروستی تر هەن کە دەبنە هۆی کلۆربوونی ددان، لەوانەش ئەو کەسانەی کەوا نەخۆشی دڵەسۆزە کە لەناو کوردەواری دەبەرداوە پێیان دەڵێن نەخۆشی دڵەسۆزە یاخود دەستەواژە ئینگلیزیەکەی gastroesophageal reflux، ئەو ترشیەی کەوا لە گەدە دەگەڕێتەوە بۆ دەو، کە ئەمەش ئەو کەسانە بە ڕێژەیەکی زیاتر تووشی کلۆربوونی ددان دەبن و هەروەها ئەو کەسانەی کەوا نەخۆشی شەکرەیان هەیە ئەمانەش زیاتر تووشی نەخۆشیەکانی پوک و کلۆربوونی ددان دەبن و ئەو کەسانەش کەوا بەدخۆراکن، خۆراکی تەندروست یاوە خۆت هەموو جۆرە خۆراکێک ناخۆن، کە ئەمەش وا دەکاتن مادە کانزاییەکان کە پێویستن بۆ پارێزگاریکردنی لە ددان لە جەستەیاندا کەم دەبێتن، ئەمەش وا دەکاتن زیاتر تووشی کلۆربوونی ددان ببن و هەروەها ئەو کەسانەش کەوا نەخۆشی وشکی دەمیان هەیە یا خۆت نادەمیان وشکە یا خۆت ئەو لیکەی کە لە ناو دەمیاندا هەیە بە ڕێژەیەکی زۆر کەمترە، ئەوەش بەهۆی چەندین هۆکارەوە دەبێتن وشکی دەم کە دواتر باسی دەکەین. ئەو کەسانەش زیاتر تووشی کلۆربوونی ددان دەبن و هەروە ئەو کەسانەش کەوا دەمێ ئەوش باس بکەم، هەندێک کەس هەنە کەوا دڵ هەڵچوونیان هەیە، بە شێوەیەکی گشتی بڵێن وەکو کوردەواری پێ دەڵێن ڕشانەوەیان هەیە، ئەوانەش زۆر زوو تووشی کلۆربوونی ددان دەبن، بە تایبەتیش لە ئافرەتی دووگیان ئەوەش ڕوودەداتن. ئەم حاڵەتانە هەمووی وا دەکات کەوا کەسەکە زووتر ددانی کلۆر ببێتن لە بەرامبەر بە کەسەکانی تر. دکتۆرە جان بۆچی هەندێک کەس هیچ گرنگی بە ددانیان نادەن، هەم لە ڕووی پاک و خاوێنی لە ڕووی شوشتنەوە هەم لە ڕووی خواردنەوە، بەڵام هیچ کێشەیەکی ددانیان نییە یاخود کلۆربوونێکی کەمیان هەیە، هەندێکیش بە پێچەوانەوە؟ نزا خان ئەو پرسیارە زۆر لەلایەن زۆربەی چارەسەرخوازانیش دەکرێتن، دەڵێ دکتۆرە ئەمن زۆر گرنگی بە دەوددانم دەدەم بەڵام ددانیشم هەر کلۆرە، کەواتە هۆکار چیە؟ یانی گرنگیەکی زۆر بە دەوددانی دەداتن وەکو باسیشمان کرد تۆ دەتوانی مەسەلەن بەپێی هۆکارەکان کەوا مەسەلەن خواردنی زۆر، خواردنی شیرینی یا خۆت گرنگی نەدان بە دەم و ددان، بەڵام بۆ کەسە دەڵێ من زۆر گرنگیش پێ دەم و خواردنەکی شیرینیش ئەوەندە زۆر ناخۆم کە ددانیشم هەر کلۆرە، کەواتە هۆکار چیە؟ ئەمە هەندێک risk factor مان هەیە یا خۆت با بڵێن هەندێک هۆکاری لاوەکیمان هەیە کە ئەوانە هەبیتن یا خۆت ئەوانە ڕیسکن لە بۆ ئەوەی ئەو کەسە زۆرتر ددانەکانی کلۆر زووتر کلۆر ببێتن. ئەو هۆکارە لاوەکیانەش یەکەمین شت وشکی دەم، وشکی دەم وا دەکاتن کە ددانەکەی زۆر زووتر کلۆر ببێتن و هەروەها وشکی دەم لە چ کەسێک ڕوودەداتن یاخود چەند کێشەیەک هەن کەوا دەبێتە هۆی ئەو کەسەکەوە دەمی وشک بێتن، لەوانەش هەندێک کەس هەن نەخۆشن، هەندێک نەخۆشی جستەییان یان خود با بڵێن systemic disease یان هەیە کەوا دەکاتن لیکی دەم کەم بێتەوە، لەوانە هەندێک نەخۆشی بەرگریمان هەیە وا دەکاتن کەوا لیکی یاخود لیکە ڕژێنەکان کەمتر لیک دەربدەن، بەو پێیەش زووتر کەسەکە تووشی کلۆر بوون دەبێتن و هەروەها یەکێکی تر لە نەخۆشیانە نەخۆشی شەکرەیە کە کەسەکە لیکێکی زۆر کەمی دەبێتن، بەمەش دیسان کەسەکە زۆر زووتر معڕزە لە بۆ کلۆربوونی ددانی. و یەکێکی تکە لە هۆکارەکانی وشکی ناودەم جگەرە کێشانە کەوا دەکاتن لیکێکی کەمی هەبیتن کەسەکە، بەمەش زیاتر ددانی کلۆر دەبێتن. وە هەروەها هەندەک کەسیش دەبینین بە پێی ئەو نەخۆشیانەی کە هەیەتی دەرمان بەکاردەینێتن دەرمانەکە کاریگەری دەبێتن لەسەر وشکی دەمی و هەروەها کەمی لیک لەناو دەمیدا، بەمەش زیاتر ددانی کلۆر دەبێتن. میهرەبانی، دڵسۆزی و لێزانی.